یەکەم جام من کڕیم ئەمەی وت یا سەگ یا تۆ. بەس زیاتر خەمی تۆیەتی یا خەمی سەگەکەی؟ وەڵا ئێستا ئێستا بە هەموو دنیای ناگۆڕمەوە بە هەموو کەون و کائیناتی ناگۆڕمەوە بە تاکیت بەڵێ ئەمە ناوی ئۆدیە ماڵتیزە نژادەکەی و سێنزە ساڵی تەواوە لای خۆمە لە دوو مانگ دوو مانگ و نیو تەمەنی بوو هێنامانە لای خۆمان و تا ئێستاژەوە وەک کوڕی ماڵە وایە و بخێومان کردووە و ئازی ئەو شەر کوڕمایچی فەرق ناکەن هی خۆمە لە ئەم لێرە نەبوو تازە هاتووە بۆ ئێرە. یەکەم جام من کڕیم ئەمەی وت یا سەگ یا تۆ تر دایەوە سەگەی خۆش ئەرەوەڵای تر من ڕۆشتم بەس در ئەم ئاگای لە سەگە بۆ تا ئێستا پێم بڵێ زیاتر خەمی تۆیەتی یا خەمی سەگەکەی وەڵا ئێستا ئەو بۆ خۆی زمانی درێژە بەڵام ئەو فەقیرە بەس زمانە ئەمە بێ زمانە گیان باشە دایک و باوکەکان بۆ وان هەموو دایک و باوکیەوە سەرەتا نایەڵن مناڵەکەیان سەگ یا پشیلە بەخێو بێنێتە ماڵەکە بەڵام کە دوایی هێنایان زۆر هۆگریە بن. کێشەی ئەوە بەس ئەوەی پاک و خاوێنیە لە ماڵێدا بۆ ئێمە ئەوە مهم بوو زۆر گرنگ بوو بەڵام بتی وردە وردە بۆ خۆیان وتیان ئێ بە جۆرێکی لەکەی کە ماڵە پیس نەکات لە ئەوەڵەوە هەر دوای دوو مانگ زۆر جوان ڕێکوپێک تربیەتیان لە پەروەردەیان کرد کە هی بە هیچ شێوەیەک پیسوشتی نییە میز ناکە لە ماڵەوە زۆر پاک خاوێنە زۆر زۆر وەڵا لە دوکانێک کڕیمان بەخوا بیر نایە بەس سێ وەرەقە بوو پێم وایە. سێ وەرەقە بوو یا پێنج وەرەقەمان پێ بەس قسەمان بەمناوە نەکرد سێ وەرەقە ئیتر ئەخە نازانم. نەمانوێرا نەمانوێرا شەش حەو وەرەقەمان پێ بوو نەمانوێرا پێی بوو. سێ وەرەقە بە من ئێستا بە هەموو دنیای ناگۆڕمەوە بە هەموو کەون و کائیناتی ناگۆڕمەوە بە تاکید ئەو خۆشەویستیە ئەو دروستی کردو لە دڵی منە ئەوەندە بە وەفایە ئەوەندە بە ئەمەکە ئەوەندە چۆن بڵێم شخصیەتێکی جوان و شیرینی هەیە کە پیاو ناتوانێت لەگەڵ هیچ تا بیگۆڕێتەوە. مامە هەنە فلیم هەیە لەگەڵ سەگایە سەگ بەتەڵی فلیمەکەی بینیوتە؟ بەڵێ ئەکسەریانم بینیوە زۆر بە زۆربەیانم بینیوە بەڵێ. ئەوانە کاریگەریان هەبووە لەسەرەوەی کە تۆ زیاتر ینی حەز بکەی سەگ بەخێو بکەی؟ بوویانە بەڵام نا زۆر زۆر زۆربەی خۆی ئەو حاڵەتی دروست کردووە کە خۆشەویست بێ ئازیز بێ لای ئێمە چۆن بڵێم لە ماڵەدا بوونەکەی شادیت پێ ئەبەخشێت خۆشحاڵیت پێ ئەبەخشێت جان ئەم کامتانی زیاتر خۆشە هەردووچانم خۆشەوێ هیچ بەڵ چون لەگەڵ منا بووە ئەو تقریبا زیاتری ئەو سێزە ساڵە هەر لەگەڵ منا بووە ئەمە ڕۆیشتون ئەمە تازاتەوە لە سەفەر بوو لە ئاڵمان بوو کچەکەشم شووی کردو ڕۆیشتووە ئێستا لە دوبەیە هەر لای من بووە ئیتر هەر لە ماڵەکەدا وەک کوڕی ماڵێ وایە ئیتر هەر لە ماڵ لە هەر شوێنێ خۆی دڵی وەیە لەسەر مۆبلەکانە خەوێ جاری وایە لەسەر سیستەمەکە خەوێ.